ئاساییکردنەوە ڕەوشی کەرکووک بەیەکێک لە پێویستی هەنووکەیەکانی ئێستای کەرکوو گەشمار دەکرێت. تورکمانەکانی کەرکووک نیگەرانی دەردەبڕن لە نەگەڕانەوەی زەوێکانیان و ئەو ڕێگریانی بۆیان دروست دەکرێت لە بواری مڵکدارێتیدا. زوڵم 60 ساڵە وەختی سەددام سینۆ ساڵ و لێ ئێستا نازانم چەند ساڵ هەموو زوڵمەکە عینە فەرق نییە بە فەقیرەن. ئەوە این مشکلەی ئاراضیە، مشکلەی خەڵقی ئەهل 90 ئاراضی هەموو کامە هاتووە لێرە بێنە قطعەکەی بێنە برۆ بیناکرد خانەکەی حەسەب دەستور 140 حلەکە بۆ تەطبیق ناکە 140 ئەزانی چییە؟ ئرجاع حقوق ملەتی کەرکووک تەواو نییە؟ ئێوی لەکوێیە؟ بۆ حەل ناکە؟ چی مماتەڵەی چییە؟ نازانم. ئێمە خەڵقی حەمزەلی و خەڵق مقاتە سیونۆ 63 کاتە سەدام مسادرە عەرزمان کرد، ئێدامی کوڕەکەمان باوکمان ئێدامیان بوو لە سەد هەر ماڵ نییە لە کەرکووکەوە لە خەڵق 90 ئێدامی نەبووە. باشە وتمان سەدام حوسێن ڕۆی حکوومە دیموکراتی هات. باشە حکوومە دیموکراتی ئەو 15 ساڵە ئێمە تاپوومان هەیە تاپوڕەش کاتی عوسمان نییە. تاپوڕەشمان هەیە ئیسباتە ئەیکە ئەم عەرزە هیم باوکمانە. باشە بۆچی حتا ئێستا قبول ناکەن دروستەکەن؟ بۆچی ئێستا ئێمە دروستمان کردووە؟ خەڵقی حەمزەلی دروستیان کرد، خەڵقی 90 دروستیان کرد. بۆچی هەموو ڕۆژ ئینزار دێتەوە؟ ئەوە ئینزاری قائم مەقامە. ئەڵێ 15 ڕۆژ تەفلیشەکەم حەمزەلی بۆ چیمان هەیە؟ ئیرهابین ناوەڵ ئیرهابینین. کاکە تەجاوزمان کردووە لە عەرزی دەوڵەت، ناوەڵە تەجاوزمان نەکردووە. عەرزی دەوڵەت نییە ئەوە، ئەوە عەرزی باوکمە، ئەوە تاپم هەیە. حتا ئێستا تەعویزم نەسەندووە. 35 ساڵ مسادرە بوو لە کاتە سەددام تەحویلی کرد بۆ یان بۆ مالیە یان بۆ دیفاع. ئەندامێکی ئەنجومی پارێزگای کەرکووکیش باس لەو ناهەقیە دەکات کە لە ئێستادا ڕووبەڕووی تورکمانەکان دەبێتەوە و بە پێویستی دەزانێت دۆخی کەرکووک ئاسایی بکرێتەوە. مەعەسەف شەدید لە کەرکووک هەر بزان سیاسیەکان کێ قسە ئەکات مەسەل ئەیدان بەشیر و 90 دەفەرمو ئەوەتە 90 و حەمزەلی ئەنجا وەختی کە 14 ساڵ ئەگەر تەجاوز بووایە ئەجا ئەڵێن ئەمەی کرد ئەوەی نەیکرد. ئێستا فەرف قانون بووە دەسەڵات هەموو بەدەست مرکز بەغایە. ئێنج لەم وەختە لەم فەرضل قانونە بزان چۆن تەجاوز ئەکرێت لەسەر 240 خانوو صاحبیانیش زەویش قانونی ورە 100 ساڵە ئەو ماڵەهین حەمزەلیەکانە. ئەجا ئێستا ئەڵێن وەڵایی مەتار لازمە ئەوانە هەڵەگرن 240 ماڵ. ئەجا حتا تەعویزاتیش قەول نایدن، ئەڵێن زۆربەی تەجاوزە وا حیسابەکەن. ئەجا خەڵق 90 و خەڵق حەمزەلی ئێستا تەجاوز حیسابەکرێ مەعەسەف شەدید. من ئەلێم 100 ئەم زەویە هین ئەوانەیە 100ش حەقیان هەیە ڕفز بکەن دەرچوون. مڵکدارێتی یەکێکە لە کێشە سەرەکیەکانی کەرکووک کە لە ماوەی 16 ساڵی ڕابردوودا حکوومەتی عێراق ڕێگر بووە لە سارەسەریدا خواست و داواکاری شەقامی کەرکووکە ڕەوشی کەرکووک ئاسایی بکرێتەوە و ئەوە ئاساییکردنەوەیەش لە ڕێی هەنگاونانی زدیانەوە بێت بۆ سارەسەری کێشەکانی کەرکووک بە کێشەی مڵکدارێتیشەوە. عومەر غەریب، کورساد نیوز، کەرکووک.